کردستانیش لەو پەڕیامە دەباشیدایە و دووپاتی دەکەن و ئەورەیان بەرزە و سەنگەرەکانیان تۆکمە کردووە و ڕێگەنادەن تاریکپەرستان سنووری کوردستان ببەزێنن. فڕۆکەکانی هاوپەیمانان با مەبەستی پەخستنی جوڵەکانی تیرۆریستان و دوورخستنەوەی هەڕەشە و مەترسیەکانیان ماوەیەکە باچڕی قەزای حەویجە و ناحیەی بەشیر و چەند گوندێکی دەوروبەری قەزای داخوق بردومان دەکەن و زیانی کەمەرشکێن بە داعش دەگەێنن. لیوا هیوا عەبدوڵڵا جێگری فەرماندەی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووک ڕایگەیاند لە ئێستادا هەمانگی تەواویان لەگەڵ هاوپەیماناندا هەیە و تیرۆریستان لە هەر شوێنێک جموجۆڵ بکەن فڕۆکەکان بەسەختی بردومانیە و ناوچێ دەکەن. فڕۆکە جەنگیەکانی هاوپەیمانان خۆتان دەزانن ئێمە ئامانگێکی باشەیە لەگەڵ هەموو تیمەکان و بەتایبەت هێزەکانی ئەمریکا، فرەنسا، بریتانیا، زۆربەی زۆری ئەو تیمانە کە وڵاتە هاوپەیمانەکانن لێرە لە هەرێمی کوردستان و لە عێراقیش ئێمە هەماهەنگیمان هەیە لەگەڵیانە بەبەردەوامی فڕۆکەکانیان لە بەرەکانی بڵین شەڕگەکانە وجودیان هەیە و ئاسوڕێنەوە بەسەر سەنگەرەکانی هێزی پێشمەرگەیەوە لە هەر شوێنێکە جەموجوڵی دوشمن بەدی بکەن بردومانیەکەن و خۆشتان دەزانن لەم ڕۆژانەی ڕابردوو لە چەند ڕۆژی ڕابردوو بەچڕی بردومانی سنووری ئەلبو محەممەد و هەروەها ناو بڵین خودی قەزای حەویجە و دەوروبەری و هەروەها دوێنێکە جمی باشە بڵین قەسفی باشی منطقی بەشیریان کرد و بەردەوامیشە بەبەردەوامی لە هەر شوێنێک ئەزموون جۆڵی دوشمن هەبێت هێزەکانی هاوپەیمانان بردوومانێک بە تاکیدە و سەرچاوانەی کە ئێمە هەمانە و تاکید دەکەنەوە زیانی زۆر بە دوشمن گەیشتووە. پێشمەرگەکانی سەنگەری بەرگریش تاکید دەکەنەوە سەنگەرەکان تۆکمەن و تیرۆریستان ناتوانن بە هیچ شێوەیەک لە خاکی کوردستان نزیک ببنەوە. ئەگەر بیر لە هەنگاوێکی لەو جۆرەش بکەنەوە ئەوە خاکی کوردستانیان بۆ دەکەن بە دۆزەخ. گەورەمان زۆر زۆر باشە، دڵنیای خەڵکی شاری کەرکووەکەین و خەڵکی ناوچەکان تشەگەنەوە زۆر زۆر بە ئارامی و بە سەلامەتی ئیشوکاری خۆیان بەڕێکەن و جێبەجێکەن. پلەی پێشمەرگە لە ئاسێکی زۆر بەرزایە. ئێمە شەو ڕۆژ سەو نخنیەکەین بۆ پاراستنی شاری کەرکووک. ئێمە هەموو کات ئامادەین بەرپەرچیان بدەینەوە بە هەموو شێوەیە. بە درێژای مێژوو کورد لە خەباتی لێپێناویەیە کردۆ سنووری جوگرافیای کورد دیاری بکە بۆ ئەوەی کە کورد سەربەخۆی خۆی وەرگێ کە ئێستا ناوچەیە ئازاد کراوە بە خوێنی چەندەها شەهید. ئێمەش پارێزگاری لێکەین. هێزەکانی پێشمەرگا بەورەیەکی پۆڵاینەوە لە سەنگەرەکانی بەرگریدان و پارێزگاری لە خاکی کوردستان دەکەن. بەوتەی فەرماندەکانی پێشمەرگەش پێشمەرگە و هاوپەیمانان بە وردی چاودێری جموجۆڵی تیرۆریستانی داعش دەکەن و لە هەر شوێنێک جموجۆڵەکانیان بەدی بکرێت ئەوە ڕاستەوخۆ ئەو شوێنە بەچڕی بردومان دەکەن. شفان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.